سەرەتا کاک دوکتور گیان ئێمە سپاسی ئێوە ئەکەین کە ئەم دەرفەتتان بۆ ئێمە دا باسی کێشەکانی خۆمان بکەین و داواکارین ڕێگە چارێکمان بۆ بدۆزیتەوە بۆ ئەوەی ئاشتی و خۆشی بۆ ناو ئەم خێزانەمان بگەڕێتەوە. بە کوردی کێشەی من و ئەم خێزانەم ئەوەیە لێم تێناگات. هەرچێ کێشەیەکمان هەبێت دەچێت بۆ دایکی باسی ئەکات. دایکیشی بێ ئەوەی هۆکاری کێشەکانی ئێمە بزانێت یەکسەر پشتی کچەکەی لایەنی ئەو ئەگرێت و من ئەکات بە تاوانبار لە کاتێکدا هۆکاری سەرەکی کێشەکەیشمان خێزانەکەمە. بۆ نمونە چەند ڕۆژێک پێش ئێستا هاتمەوە بۆ ماڵەوە بینیم کوڕە بوچکەکەمی گرتووە بە سوندە ئەونەیە لێداوە نیوە مردووی کردووە دکتۆر گیان یانێ وام لێ هاتبوو گیریانم بۆ لێ هات بەڕاستی یانێ بۆ ئەو مناڵە یانێ بەڕاستی وای لێ هاتبوو خەریک و گیانی دەرەچوو و لێدا بوو لە کاتێکدا هۆکاری ئینەکەشم لێ پرسی وتم بە شنە خان وتم شنە گیان چی بووە بۆ وا لەو مناڵاکەی ئەڵێ من پێ ئەڵێم بە دەستی ڕاست نان بخوا هەر بە دەستی چەپ ئەیخوا پێ ئەڵێم بە دەستی ڕاست بنووسە هەر بە دەستی چەپ ئەنووسێ منیش پێم وت وتم بەقوربان باوەڕت بێ دکتۆر گیان کاتێکی ئەو مناڵمە بینی ئەینی گریانەکەی نییە تا سەر ئەو کۆڵانەکەی تر ئەڕۆشت ئەڵێم دەی باشە شنە گیان تۆ خۆت ئەزانی ئەم مناڵە چەپەوانەیە یانێ چەپلێرە خۆ بەدەستی خۆی نییە کێ وایە خۆی من ناتانین بڵێن ئەو شتێ ناتوانێت باوەڕت بێ دکتۆر گیان ئەو مناڵە چەند جاریش خۆی دەیەویست لە ترسی دایکە دەیەویست کاری بکات و مانە بتوانێت بە دەستی ڕاست بەس نەیتوانی بە گیریانەوە وەڵڵاهی بیلاهی ناتوانم ئەم دایکیش وازی لێنایەنا هەر بە زۆر و زۆر ئەوێ بە دەستی ڕاست نان بخۆ یا اینکە بە دەستی ڕاست شت بنووسی سەر ڕای هەموو ئەمانەش زۆر کەم تەرخەمە دکتۆر گیان قەت ئەسڵەن وەکو ژنانی تر نییە یعنی ئیشی ناو ماڵ بە هیچ ئەنوان ناکات وەک ژنە یعنی بڵێم چی ناشوێرم یەک قسەی پێ بڵێم مانە تا ئەڵێم کیشە و کشمیش ئەتۆرێت و ئەچێ بۆ ماڵ دایکیی دایکیی لەوێ هەر یەکسەر پشتی ئەوە گرێت یانی من ئەکەنە تاوانبار. باشە شنە خان بۆ وا لەو مناڵە ئەکەی یانی بۆ؟ کاک دکتۆر گیان حەزەکەم پێشم وتوە وتم من کاکە گیان حەرامە ئەم شتە بابە دەستی ڕاست نان بخۆ بۆی ئەترسم لە دوا ڕۆ لە قیامەتە بچمە جەهەنم وەڵا لە لەوە ئەترسم ئەو نیان تۆ حەرامە بە دەستی ڕاست بە دەستی چەپ نان بخۆیت و دەستی ڕاست بەکاربێنە وەڵی جاری وایە ئەونە تەحەمولم نامێنێ ئەمەنەی لێم خۆشم بە دیاریەوە ئەگریم لە دوایە پەشیمانیش ئەبمەوە کاک دکتۆر. بەس ئەم فکرەی لە کوێوە بۆ هاتووە کە ئەڵێی حەرامە؟ وەڵا هەر چوزام دایکم و نەنکم و ئەم قسانە هەر کراوە هەر ئەڵێ حەرامە بە دەستی ڕا چەپ نان بخۆی. شنە خان حەزەکەی لە مامۆستای ئاینی پسپۆڕ پرسیار بکە هەندێک هەیە خۆی کردوە مامۆستای ئاینی معلوماتی نییە لەوانەیە هەر وەکو تۆ قسەیەکی بیستوە بەداخەوە بەڵام مامۆستای ئاینی کە لە شەرع بزانێ لە فقی ئیسلامی بزانێ بۆ ڕوو نەکاتەوە بڕۆ لە ئەتەرنێت بگەڕێ کچی من تۆ خوێنەواری هەیە دەرچووی خوێندنە تەواو کردووە بڕۆ لە کەسانی شارەزا پرسە ڕاستە فەرموودەی پێغەمبەرە درودی خوای لەسەر بێ دەستی ڕاست بەکاربێنی بەڵام دەستی ڕاست بەکارهێنانی ئەسڵە ئەسڵەکە یانی یەکەم جار وە زۆربەی خەڵکیش ڕاستەوانەیە بە دەستی ڕاستە نووسێ ئەمە بۆ معلوماتی جەنابێ وە سنەتە یانی حەرام نییە یانی یەکێ تۆ ئەتوانی بە کوڕەکەەوە بڵێ بڵێ هەوڵ بە دەستی ڕاستە بەکاربێنە بەڵام کە نەیتوانی تۆ ناتوانی کچی من لێی بیت و ناچاریکەی نابێ خوای گەورە هیچ شتێ تەکلیف لە هیچ کەسێک ناکا هیچ نەفسێک تەکلیفی ناکەی لەوەی بتوانێ لا يكلف الله نفسا الا وسعها ئەمە ئاەتی قورآن قسەی خوایە یعنی تۆ مناڵەکەوە ئەمە ئەمەیشە لە معلوماتەکان کە لە دینا هەیە سنەتە دروستە ڕاستە ئەسڵە بەڵام ئەگەر نەیتوانی نابێ زۆری لێ بکەیت چکە حرام نییە ئەمە یەک دوو تۆ ئەزانی تەلەبەی متەوەستە ئێستا ئەمەی بنەڕەتی ئیعدادیە چاک ئەو مەعلوماتەی هەیە و ئەزانێ ئێمە لەشی ئینسان دوو لایە ئەها دەستی چەپ دەستی ڕاست ئەمە دەستی ڕاست ئەمە دەستی چەپ ئەمە چاوی ڕاست ئەمە چاوی چەپ ئەمە قاچی ڕاست قاچی چەپ هەمووی وەکو لە دوو لە هەمانە ئەمە چۆنە وەکو زەڕب وایە ئێستا لای ڕاستی من بەرپرسە مێشکم ئەم بەشەی لای ڕاستم بەرپرسە لە حەرەکە و جوڵەی لای چەپم. بەڵام لای چەپی مێشکم بەرپرسە لە جوڵەی دەست و قاچ و لای چەپم لای ڕاستم چەپ مەسولە ڕاست بکو زەڕب وایە. هەندێک کەس هەیە بۆ چەپەوانەیە کچی من لەبەرئەوەی شنە خان ئەو مەنتیقەی کە مەسولە لە حەرەکە کەوتۆتە لای چەپیەوە کەمینەن و زۆر ڕەئیسی دەوڵەت هەیە یەکێ لەوانە ئۆباما بوو و زۆر کەسی زیرەک و بلیمەت هەیە چەپەوانەن و زۆربەشیان خەتیان خۆشە و زیرەکیشن خوای گەورە لای چەپی بۆ دروست کردووە خوای گەورە دەستی چەپ و ڕاستی بۆ دروست کردوین ئەمە ئەبێ بزانێ عیلاقەی بە بنەمای فسیۆلۆجی و مێشکەوە هەیە ئەی تۆ ئەوانەو نەبینیوە کچی من کە شەلەل کە توشی کە جەڵتە لێیانەیە لە مێشکیان ئەگەر بێت و لای ڕاستی جەڵتە لێیە یەکسەر حەرەکەی دەست و قاچی چەپی نامێنێ ئەی باش هەندێک کەسێ لای چەپی جەڵتە لێیە ئەها دەست و قاچی لای ڕاستی ئیش ناکات باشم کەسە جەڵتە لێیە و زۆرمان هێزاران کەسێ بڕۆ جەڵتە لێیاوە لە لای چەپی ئێستا دەستی ڕاستی و قاچی ڕاستی ئیش ناکە کچی من ئەم کابرای تر نابێ نان بخوا نابێ دەست بەکار بێنێ نابێ ئەوە بکا ئێمە ئەو کاتە ناچارە دەستی چەپ و قاچی چەپی بەکاربێن ئەی خوای گەورە دەست و قاچی چەپی بۆ بەکاری ڕاستە لە حەدیسەکەیە پێغەمبەر درودی خوای لەسەر بێ فەرمێ شەیتان دەست و قاچی یا بڵێن دەستی لای ڕاستی بەکارێنێ لای چەپ بۆیە ئێمە ئەمە حەدیسە ئەمە سونەتە ئەمە ئەسڵە بەڵام ئەگەر کەسەکە نەیتوانی هۆکارەکە لە ژێر کۆنتڕۆڵی خۆیان نەبوو هۆکارەکە ئەو سەبەب نەبوو ها بایۆلۆجیە یانی شتەکەی لاقەی بە مێشکەوە هەیە لەو کاتەیە تۆ ناتوانانی زەق دەمە تاوانێکی گەورەی تۆ بەرامبەر مناڵەکە دەگەی یعنی ئەبێ تۆ و هەموو ئەو بەڕێزانەی کە ئەم فکرە لە مێشکیانە بەم شێوە تێگەیشتون ئەبێ گۆڕانکاری تا بکەن کچی من تاوانە ئەو مناڵە ئاوا دارکاریەکەیت و لێیت و ئەوە خۆشی کاگەزاد باسیەوە کاڵێ بەخوا زۆر جارە گریا ئەڵێ هەوڵێم بەس ناتوانم ئێستا تۆ جەنابت ڕاستەوانی دە وەرە چەپ بەکار بێنە بزانە توانین شتی پێ بنووسین بیشی نووسین زۆر ناشرین دەرەچێ بمانەوێ بۆ نمونە نانەکە بخۆین لەوانەیە کۆنتڕۆڵی نەکەین چکە مەنتیقی حەرەکی ئێمە لە لای چەپە و دەستی ڕاستمان مسەیترین.